پێم وایە بە ئیجازەت دەست پێ بکەین. هەموو لایەک زۆر زۆر بەخێر بێن. سوپاس بۆ ئامادەبوونتان، وەختێک کە تەرخانتان کردو بۆ بەردەوامی لەسەر یەک دوو سەمیناری پێش ئێستاش کە هەمووی پەیوەندی بە دەراویشتەکانی جیاجیای دوای هەڵبژاردنی ئەخیرەوە هەبووە. جاری دووەمە جەنابی دکتۆر شێزاد لوتفەکە لەو مەوزوعەیە قسەی لەسەر دەدات. بەس ئەم جارەیان جانبێکی ترە یان لایەنێکی تری دەراویشتەی نەتایجی هەڵبژاردن بۆ سەر سەرکردایەتی حزبەکانی عێراقی و کوردستانی لە جۆری مامەڵەکردن لەگەڵیدا. ئێمە لە ڕۆژی ڕابردوو کاردانەوەی سەرکردەکانی بەشی عەرەبی عێراق بە هەردوو مەزهەبمان دەدی و دەنگ و باسی جیاجیامان گوێ لێ دەبوو لە قبوڵ نەکردن، لە ڕەفزکردن، لە هەڕەشەکردن و ئاخریشی گەیشتە ئەوەی بۆردومانی ماڵی سەرۆک وەزیران بکەن بە مەبەستی کوشتنی، کە ئەگەر کوژرابایە لەوانە بوو ڕووداوەکە وەکو ڕووداوی کوشتنی ڕەفیق الحەریری بوایە، یانی ڕاگرتنی پرۆسەی سیاسیە بە شێوەیەکی زۆر عەنیفانە. لای دیکەشی هەیە، لای دیکەی ئەوەیە کە کاردانەوەی بەسەر بەشێک لە پێکهاتەی عێراق، لە دانیشتوانی وڵات، ئەوانەی کە دەنگەدەن، ئەوانەی کە چاوەڕوانن، ئەوانەی کە لە عێراق ماوەیەکی زۆرە خۆپیشاندانیان دەکرد و لە کوردستاندا لە ناو حزبەکانی ئۆپۆزسیۆندا بوون، بەڵام لەو ئینتخاباتە دەرچوو کە بێ ئومێدی لە حزبەکانی ئۆپۆزسیۆنیش دەرکەوت و ئێستاوە لە دوێنێوە ئێمە دیاردەیەکیش دەبینین کە سەرنجمان ڕادەکێشێ، بەشێکی زۆر لە دانیشتوانی گەنجی وڵاتی ئێمە، گەنج بە مانای 16 تاوەکو 40 ساڵ کە داینەمۆ و هێزی سەرەکی هەر مجتەمعێکی زیندوو و نوێنە، بەشێکیان تەبعەن وەکو نموونەیەک ئەبینین لە چ کارەساتێکە ملی دەرەوە ئەگرن. جا بۆ ئەمەیان بۆ هەردوو بوار چاوەڕوانین جەنابی دکتۆر شێرزاد قسەی لەسەر بکا و دواییش ئەو بەڕێزانەی کە دەیانەوێت پرسیار بکەن یان ڕێیەکی دیکەیان هەیە لە خزمەتیانداین. قوربان فەرموو. بەوەی دەست پێ دەکەم. کایتانۆ مۆسکا عالمەکی ئیجتماعی سۆسیۆلۆجی ئیتالیە دەلێتن زۆر مەشکوکم کەوا نوخبەی سیاسی رێگە بدەن ئەوانی تر بێنە سەر حوکم و محاوەلە دەکەن هەڵبژاردن جێبەجێ نەکەن یا نەتایجی هەڵبژاردنی جێبەجێ نەکەن چونکە نایانەوێ دەسەڵاتی خۆیان بدەنە یەکەکی تر. ئەمە لە 1939 قسەی لێکرد. مشکلەی عێراقش ئەوەیە ئەو نوخبەی سیاسیە کە لە حوکمن نایانەوێ دەستبەرداری حوکمڕانی بکەن و نایانەوێ دەرئەنجامی هەڵبژاردن قبوڵ کەن. ئەمەش مشکلەکی گەورەیە لە وڵاتەک وەک عێراق. کە باس لە عێراق دەکەین زۆربەی محللەکان یانی باسی وڵاتێک دەکەن کە وەک ئەڵمانیایە وەک ئینگلتەرەیە یان وەک فەڕەنسەیە وڵاتەکی مستەقڕە ئینتخاباتی لێ دەکرێتن و دەبی نەتایجی ئینتخابات بە هەند وەربگیرێتن و تەتبیق بکرێتن. عێراق ئەو وڵاتە نییە کە بتوانین مقارنەی بکەین لەگەڵ ئەڵمانیا یان لەگەڵ نەمسا یان لەگەڵ سویسرا. کەواتە مقارنە کردن یان باس لە عێراق بکرێتن لازم بە مەنهەجێکی تر و بە ڕێبازێکی تر باس لە عێراق بکرێت. عێراق دەولەتەکی نامستەقر، نیزامی سیاسیەکەی قەزدم نامستەقرە. کەواتە دەجولێتن، لە جولانەوە ئیستقراری وەرنەگرتیە. ئەمەش عێراق لەژێر سێ فشارە، فشاری ناوخۆ، فشاری هەرێمی و فشاری نێودەولەتی. دەولەتێک وەک عێراق، سیستەمی سیاسی لە عێراق ئایا تەحەمولی ئەو فشارانە دەکاتن؟ هەمووی بە یەکرا دەتوانی وڵامی ئەو فشارانە بکاتن؟ دەتوانیتن یەعنی ئەم فشارانە جێبەجێ بکاتن کە خۆی مستەقر بیتن؟ لە وڵامدا دەلێن ممکنە ناتوانیتن. کە ناتوانێتن عێراق بە نامستەقر دەمینێتن. بەرەو پێشەوە دەڕوا بەس نامستەقڕە. کەواتە عێراق دەولەتەکی بەڵانسی تێدا نیە. جولانەوەیەکی جولانەوەیەکی تەبیعی نیە، جولانەوەی سیاسی. کەواتە پێویستە بە مەنهەجێکی تر وەزعی عێراق بخویندرێتن و کە بتوانین یانی ڕەئیەک یان بۆچوونەک دەربارەی عێراق پێشکەش کەین. یانی مەسەلەن لە ئینتخاباتی عێراقی بابزان نێزیکی 3000 قسوور مرەشەح هەبووە لە بۆ 3000 و تقریبا زیاتر لە 3000 کەس مرەشەح هەبووە. نێزیکی 230 حزب یان کیان خۆیان تەرشیح کردووە. ئەگەر بەراورد کەن لەگە ئەڵمانیا یان لەگە سوید دەتوانێت لە ئەڵمانیا یان لە سوید 10 تا 15 حزب لەناو لەناو شەری ئینتخاباتە و لەو لەو ئینتخاباتە کەواتە 3000 قسوور مرەشەحە. و لەوێش ئیحتمالە هەموو 200 یا 300 کەس مرەشەح بن. کەواتە لەو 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 مقارەنە دیار دەکەوێتن کە بتوانین بلێن ئیهتمامات بە سیاسەت لە عێراق دیارە زۆرە. یانی 3000 کەس خۆی تەرشیح کات یانە لە ئیهتمام بە سیاسەت دەدا. کەواتە لە ئەڵمانیا لە سوید ئیهتمام بە سیاسەت کەمە. بەلام چەند کەس بەشدار دەبی لە هەڵبژاردن لە عێراق ئیحتیمال مفەوەزێ دەلێت 40%ن بەس خۆی بە واقع 20% 25%. لە ئەڵمانیا لە سوید لە نەمسا زیاتر لە 60% ئەحیان دەگات 70%. کەواتە ئەم ڕەقەمە پێشان دات کە وەزعی عێراق ناموستەقڕە و عیلاقەت لە بەینی ئەو نوخبەیە کە حوکم دەکاتن کە تەمسیلی نزامی سیاسی دەکەن لەگەر هاوڵاتیان عیلاقەتەکی لاوازە، زەعیفە. کەواتە لێرەدا دوو زاهیرەمان دەبیتن، یەک زاهیرە کە پێی دەلێن frustration یەعنی نائومیدی، ی هاوڵاتیان بەرابەر نیزامی سیاسی کە ئەو زاهیرەیە لە لە دوەلی ئەوڕوپیش هەیە لە ئەڵمانیش هەیە لە سوید لە نەمسا هەیە بەلام لەوێندەر بە ئیجابیەتە لێرە بە سەلبیە ئیجابیەتەکە چۆنە لاموبالاتی سیاسی لە ئەوڕوپا لەوەی هاتوە چونکە ئەدای نیزامی سیاسی هەند بە قوەتە ڕەغەباتی و داواکاری هاوڵاتیان جێبەجێ دەکرێت فلەبەروی موتمەینە هاوڵاتی کەوا سیستەمی سیاسی هەڵدەستێ بە کاری خۆی. لە وڵاتی ئێمە ئەو frustration ە لەوێ دێتن کەوا هاوڵاتی ئومێدی نەماوە بە نیزامی سیاسی کە داواکارییەکانی بەجێ جێبەجێ کات. مەعنای وایە دیراسەت کردنی وەزعی عێراق پێویستە بە حالەتەکی نوێ یان یان بە مێتۆدەکی نوێ. عێراق وەسف دەکرێتن دەولەتەکی فاشلە، دەولەتەکی لاوازە، دەولەتەکی بچووکە، دەولەتەکی عەقیمە پێ دەلێن یانی بەرهەمی نییە یان دەولەتەکی ڕەزیل کراوە. کە عێراق دەولەتەکی ڕەزیل کراوە حەقیقەتەن. بە عەرەبی پێ دەلێن دەولە مذلە. لە دەولەتێکی وا چۆن ئینتخابات یانی کە دەکرێتن چۆن دەتوانین ئەو ئینتخاباتانە تەقییم کەین و تەحلیل کەین؟ ئایا دەتوانین یانی بە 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 وەزعێکی نەزەری abstract تەماشای وەزعەکەین یان لازمە بێینە سەر واقع لە واقعەوە تەماشای وەزعەکەی بکەین؟ ئەگەر تەماشای واقعی عێراقی بکەین یانی وەزعێکی زۆر سەیر و وەزعێکی زۆر خراپ ڕوودەداتن ئەویش ئەوەیە زۆربەی ئەوانەی کە لە عەمەلیەی سیاسی کاریان کردووە. ئیهتمام نادەن بە نەتائیجی ئینتخابات، دەرئەنجامی ئینتخابات لای وان یانی تەنیا ڕێگایەکە بۆ ئەوەی لە دەسەڵاتی سیاسی بمینێنەوە. یانی ئیمانیان نیە بەو گۆڕانکاریە کە دەرهاوشتەی هەڵبژاردن پێشان بداتن، ئەوان ئیمانیان بەوەی نیە. چونکە لە وڵاتێکی مستەقر پاش دەرئەنجامی ئینتخابات ئینسان خەریکی تەشکیلی وزارەت دەبیتن و حکوومەتەکە بە دوو سێ ڕۆژ تەواو دەبیتن ئیشەکان. بەعض جار تاخیر دەبێت لە بەعضە وڵات کە بەعضە مەشاکلیان هەیە وەک ئیتالیا وەک بەلجیکا، بەس لە دیموقراتیاتی مستەقر بە چەند ڕۆژ ئیشەکان تەواو دەبن. لای ئێمە ئێستا تەوقع دەکرێتن لە عێراقەوە ئەگەر ئەو وەزع ئەوها بڕواتن بە بێ شەڕی ئەهلی یا ناوەخۆ بە 6 تا 9 مانگ یەڵا حکوومەتک تەشکیل دەکرێت. و ئەمە مەعنای چ دەینیتن؟ مەعنای ئەوە دەینیت هەر کەس دەیەوێتن بەشدار بی لە حکوومەت بەبێ ئەوەی ڕەچاوی دەرئەنجامی ئینتخابات بکرێت. ئەمەش یانی فاکتەرەکە بۆ ئەوەی عێراق وەسف بکرێتن کە دەولەتێکی نامستەقڕە و یە سیستەمی سیاسیەکی لاوازی هەیە کە ناتوانیتن واجباتی خۆی جێبەجێ بکات. تەبعەن ئەو ئینتخاباتە ی 2021 لە ناحیە تەکنیکی وەسف دەکرێت کە شتێکی باش بووە و و ڕاستیش بووە، بەلام وەک وتم مشکلەکە لە چێ؟ مشکلەکە لەوەیە کەوا تەقەبولی نەتایجەکان ناکرێت. یەک لە مشکلەکانی پاش انتخابات ئەوەیە مەسەلەن ئەو وەزارەتی نوێ کە تەشکیل دەکرێت، حکوومەتی نوێ کە تەشکیل دەکرێتن، پێویستە بودجەی دابنێتن. کە بودجەی دانرا حەشدی شەعبی بودجەی خۆی دەیەوێتن. بودجەی حەشدی شەعبی 2.8ە. 2.8 ملیارە کە پێویستە ئەوە لەناو میزانیەکە بیت. کەواتە ئەگەر ئەوە ئیتمئنان نەکرا ئەو ئیشە یانی حەشدی شەعبی دەبیتە زدی حکوومەت، دەبیتە زدی دەولەت. کە مەعنای وایە عونف دەست پێ دەکاتن، شەری حکوومەت دەست پێ دەکاتن، حکوومەت تەهدید دەکرێتن کە ئەگەر داواکاری لایەنەکانی سیاسی جێبەجێ نەکرێت. ئەو نوخبەی سیاسیە کە ئێستا لە حوکمن دەرئەنجامی هەڵبژاردن قەبوڵ ناکەن یان شەکیان لە دەرئەنجامی هەیە لەبەر چ؟ لەبەرئەوەی کە دەیانەوێ وەک وتم وەزعی خۆیان لەناو بەشەکیان هەبیتن لەناو حکوومەت لەناو وەزارەتی داهاتوو. مشکلەکی ئەساسیمان هەیە لە دەستوریشەوە، مشکلەی کوتلە الکوبرا ئەو کوتلە الاکبر کە لە کوتلەی ئەکبەر تەبعەن لە نظامی دیموقراتی مەوزوع کوتلەی ئەکبەر نییە. مەوزوع لە نظامی دیموقراتی کام حزب دەنگی زیاتر بوو، مەقاعیدی زیاتر بوو، ئەو تەکلیف دەکرێتن وەزارەت تەشکیل کرات. یانی مەبدەئەکی زۆر بەسیتە. یانی ئەگەر ئەڵمانیا وەرگێ، ئەگەر فڕەنسا وەرگێ، ئەگەر نەمسا، ئەگەر سوید، وازحە حزبی ئەلف گەورەترین دەنگ و مەقعەد زیاتر مەقعەدی هەیە، ڕەئیسی دەولەت تەکلیفی دەکات لۆ تەشکیلی وزارەت، ئەگەر ئەو نەیتوانی دێتە حزبەکەی تر. لای ئێمە وا نییە. لای ئێمە موستەڵەحی کوتلە ئەکبەریان دانایە، بە خۆیان بە کەیف خۆیان تەلاعوبی لەگەر دەکەن. یانی پاش ئینتخابات نەتایج دەرەچیتن دەست پێ دەکەن بە مفاوەزات و بە نازانم موحادەسات حەتا ئیقناعی یەکدری دەکەن کوتلەکی تەشکیل کەن. ئەمە ئەو کوتلەیە تەعبیر لە ئیرادەی مللەت ناکات. مللەت دەنگی خۆی داوە حزبی ئەلف کە. باشترین حزبە یان گەورەترین حزبە، بەلام بە مەفهومی کوتلە الاکبر ئەو حزبە با بلێن ناتوانێت تەشکیلی وزارەت کاتن. مەحکەمەی دستوریش ئەو مەحکەمەی فیدرالی العلیا ئەویش تەفسیرێکی زۆر غەڵەتی دا لەو مەوزوعەی و وای لێ کرد کەوا کوتلەی ئەکبەر بیبتە مەبدەئێکی ئەساسی لۆ تەشکیلی وزارەتەکان. ئەمەش غەڵەتە یانی لەگەر مەبادی دیموقراتی ناگونجێت. مەسەلەن ئێستا سەدر 74 مەقعدی هەیە، ئیحتیمالە سبەینێ ئیتار تەنسیقی شیعەکان ئیتفاق کەن لە بەینی خۆیان کوتلەی ئەکبەر تەشکیل کەن بەبێ سەدر. ئەمەش دەبیتە پێچەوانەی ڕەئی مللەت، چونکە ڕەئی مللەت زیاتری لە بۆ سەدر دراوە. مەعنای وایە دەرئەنجامی هەڵبژاردن قیمەتێکی گەورەی نییە لە عەمەلیەی سیاسی لە ئینتخابات، کەواتە پاش ئینتخابات نەوعەکی تر لە نەشات دەست پێ دەکاتن کە عیلاقەی بە ئینتخابات نییە، عیلاقەی بە عەمەلیەی سیاسی هەیە. لە عەمەلیەی سیاسی یانی فشارەکان و قووەت دەور دەبینیت. فشارەکان وەک گوتم فشاری ناوخۆ یان ئیقلیمییەکان یان نێودەولەتی. یانی مەعقولە مەسەلەن دەولەتەکی هەرێمی ڕەئی هەبیتن لە ئیختیاری ڕەئیس وزەرا یان دەولەتێکی ئیقلیم بلێتن ئەمە ڕەئیمان دەبیتن لە دانانی سەرۆکی کۆمار یان لە دانانی چەندین وەزیر. ئەمەن هەموو وای لێ دەکاتن کەوا دەرئەنجامی عەمەلیەی ئینتخابی دەورەکی باڵای نەبیت، دەورەکی هەبی بەلام دەوری ئەساسی نەبیتن. چونکە وەک گوتمان دەوری ئەساسی لە ئینتخابات دەرئەنجام دەبی حزبی کە زیاتر دەنگی هینایە ئەو لازمە ئەساسی عەمەلی سیاسی بیت. مەعنای وایە سوال ئەوەیە ئایا هەڵبژاردن بکرێتن لە عێراق یان نەکرێتن چ دەوری هەیە؟ کە کەواتە عەمەلیەی هەڵبژاردن دەبێتە عەمەلیەکی شەکلی فۆرمێل بۆ ئەوەی بوترێتن ئینتخابات لە عێراق دەکرێ و عێراقش دەولەتێکی دیموقراتیە و هاکەزایە بەلام لە واقیع حال وانیە دەوری نەتایجی هەڵبژاردن دەورەکی ئەساسی نیە بەلکوم دەوری ئەساسی لە بۆ قوەتی حزبەکانە ئێستا تەبعەن ئەو حزبانە کە میلیشیاتیان هەیە ئەوان فاکتەری هێز بەکار دەینن بە پێچەوانەی قانونی هەڵبژاردن، قانونی هەڵبژاردن دەرێتە ئەو حزبانە کە میلیشیاتیان هەیە نابی بەشدار بن لە ئینتخابات. لێرەدا ئەو مشکلێکی ترمان لۆ پەیدا دەبیتن کەوا ئەو حزبانە کە میلیشیاتیان هەیە بەشدار بوونە لە ئینتخابات، ڕازی نییە لە دەرئەنجامی ئینتخابات، فشار فشار یان پراکتیزە دەکەن لە عەمەلیەی هەڵبژاردن، عەمەلیەی سیاسی. کەواتە لە عەمەلیەی سیاسی چەندین فاکتەری موهیم هەیە کە تەئسیریان هەیە لەسەر چۆن پێکهینانی حکوومەت. وەک گوتم فشاری ناوخۆ، فشاری هەرێمی و فشاری دەولیشمان هەیە. تەبعەن لێرە لە دەرئەنجامی ئینتخابات کە بخینن دەبینن حزبەکانی کە بردیانەوە کە دەنگیان هەیە کە چەندین مەقاعدی زۆریان بەدەست کەتیە بەلام عەینی وەقتیش دەنگیان خەسارەت کردیە. ئەمەش شتێکی نوێیە کەوا ئەو دەنگەت کە حزبەک وەریگرتووە ناگونجێت لەگەڵ ئەو مەقعدانەی کە بەدەستی کەوتووە. ئەمەش دەگەڕێتەوە لە بۆ چ؟ لە بۆ سیستەمی ئینتخابی. سیستەمی ئینتخابی وای کرد کەوا ئەم زاهیرەیە ڕووداتن. تەبعەن ئەم زاهیرەیە لە لە دەولەتەکانی دێموکڕاتی هەیە. ئەو دەولەتانەی کە سیستەمی ئینتخاباتیان سیستەمی فەردییە یانی دائیرییە. لە بەریتانیا بە تایبەتی میسالێکی کلاسیکیمان هەیە لە قانون دستوری ئەویش ئەوەیە پاش حەربی عالەمی دووەم ئینتخابات کرا حزبەکان محافزین و عومال و ئەحرار تێدا بوون. چەرچل بەتەلی حەربی عالەمیە دووەم بوو لەو ئینتخاباتە دۆڕاندی. کە لەو ئینتخاباتە دۆڕاندی حسێبمان کرد کە دەبینە حزبی موحافزین کۆنزەرڤەتیڤ دەنگیان زۆرە مەقاعدیان کەمە. حزبی عومال دەنگیان کەمە مەقاعدیان زۆرە. ئەمە دەگەرێتەوە لۆ سیستەمی فەردی. یانی یەک لە سەلبیاتی نیزامی دائیریە. ئەم سیستەمە شبه ئەو سیستەمە لە عێراق تەتبیق کرا ئەو جارە فدەبینی تەناسبەک نیە لە بەین دەنگەکان و مەقاعدەکان و ئەگە مقارنە بکە لەگە 2018 هەموو حزبەکان دەنگیان کەمترە لە ئی 2018 ئەگە مقارنە بکرێتن و ئەگەر موقارەنەش بکەین بەشداربووان، ناخیبەکان، لە هەڵبژاردن دیسان تەقریبەن یەن متساوینە یەن کەمترن لە 2018. کەواتە ڕەدی فعلی حزبەکان چۆن بوونە؟ یانێ دەربارەی دەرئەنجامەکان حزبەکان تەقریبەن زۆربەی حزبەکان دەرەنجامی هەڵبژاردن بۆیە موفاجئە لۆیان یانی بەعزەکیان تووشی یەئس بوون بەعزەکیان مەشکوکن لە لە هەڵبژاردن و بەعزەکیان کەیفیان پێ هاتیە یانی زۆربەی حزبەکان کە بەشدار بوون لە ئینتخابات حقیقەتەن بە نسبەتەوە نەتایجەکان مفاجئ بوون تەوەقوعیان نەدەکرد ئەوان ئەو حزبانەش کە بردیانەوە ئەوانش تەوەقوعیان نەدەکرد بەو رێژەیە دەرئەنجامی ئینتخابات ببەنەوە بەلام بەرامبەر ئەو حالەتە نوێیە ئەو حزبانە زۆربەیان بەرامجیان نەبووە یعنی حزب چوویتە ئینتخابات بلێن حزبی ئەلف بە بەرنامەجێک و تەوەقوعی کردێ مەسەن 20 مەقعدی بەدەست بکەویتن ئێستا 30 مەقعدی بەدەستە ئەو 40 مەقعدی بەدەستە یانی وەزعەکی نوێیە و بەشدار بوون یانی حسەی لە حکوومەت ئیحتمالە زیاتر بیتن بەلام بەرنامەجی نییە لە بۆ ئەو حالەتە نوێیە باشە ئەتوو بە 40 مەقعدی چییە بەرنامەجت چ دەتوانی پێشکەش کەی مەسەلەن سائیرون 74 مەقعدی هەیە تەوقعی نەدەکرد تەوقعی 50 دەکرد باشە بە 75 ئەتوو ئیحتمالت وزارەتی تەشکیل کەی باشە بەرنامەجت چییە لەو وەزعە نوێیە؟ دوو سێ قسە هەیە بەلام بەرنامەجێکی توخمە نیتە. نەسر مەسەلەن چار مەقعەدی بەدەست کەوت مەسەلەن ئیفترازەن باشە تۆ تەوەقوع بیستت دەکرد ئێستا چارت بەدەستە چیە وەزعت چ دەکەی بەرنامەجت چیە هیچ سیاسەتت چیە نیە. مالکی هەمان حالش و ئێستا دیعای دەکات دەلێ 85 کورسی بەدەستم دەکەویتن دەتوانم وەزارەتی تەشکیل کەم بەس بەرنامەجێکیان نیە. کەواتە دەرئەنجامی ئینتخابات، دەرئەنجامی ئەو ئینتخاباتانە تەئسیرەکی بەقوەت بووە لەسەر سەرۆکایەتی حیزبەکان. تۆزە یەعنی لە لە لۆڕژەکان لە ڕۆژەکانی کە ئیعلان کردن نەتایجەکان تەقریبەن تووشی موفاجەئە و تووشی شەلەل بوون یەعنی نەیاندەزانی چ بکەن. ئەگەر مولاحەزەش بکەن موتابەعەی قسەکانیان بکەی چ بەرنامەچیان چ فیکرەیان نەبووە چۆن دەتوانن تەقەبولی نەتایجەکان بکەن چۆن دەتوانن ئیش بەشدار بن لە عەمەلیە سیاسی کەواتە نەتایجەکان نەتایجی دەرئەنجامی هەڵبژاردن بۆ موشکلەک یان بووتە ئیشکالیەتێکی گەورە پرۆبلەماتیک ئیشکالیەتی گەورە ئەوەیە چۆن ئەمە دەتوان ئێستا بە پێی دەرئەنجامی هەڵبژاردن چۆن دەتوانین عەمەلیەی سیاسی بەڕێوە ببەین؟ ئێستا عەمەلیەی سیاسی لە عێراق ڕاوەستاوە، جامید بووە، ناچتە پێشەوە و لەسەر قاعیدەی یان ئەمن گەمەی دەکەم یان گەمەکەی تێک دەدەم. ئەمە خەتەرترین شتە لە بۆ دەولەت یانی. قبوڵ نەکردنی دەرئەنجامی ئینتخابات خەتەرترین زاهیرەیە لە بۆ ئیستقراری دەولەت یان ئیستقراری نیزامی سیاسی. کەواتە فیکرەی دیمقراتیەت چ تەئسیرێ هەبووە لەسەر ئەم ئەحزابە سیاسیانە؟ دیارە زۆر لاوازە. ڕاستە ئەگە بەرامجیان بخینی و سیاسەتیان شکێ مشکلەیان نییە لە سیاغەت کردنی کەلیمات و جومەل و. و بەرامج بە دیموقرات بەلەم لە واقع حال ئیشەکە وا نیە و کە عەمەلیە سیاسی جامد بوو ئەشیای تر ڕوو دەداتن وەک چۆن دوونێ ئەو محاوەلەی کازمی بووە و ئیحتیمالە چەند ڕۆژی تر ئەشیای تر ڕوو بداتن و لە ئیحتیمالات لەو یەک ئیحتیمالاتەنە تۆزە لاوازشن تەوە حەربەکی ئەهلی دەست پێ بکاتن. سوال ئەوەیە ئەوە ئەم حالەتە سوتفە هاتووە یان پلانەکی هەبووە؟ لە حەقیقەتەوە ئەمریکیەکان زیاتر لە 10 ساڵ لەسەر ئەو وەزعە ئیش دەکەن. من نالێم متەنەبێم بە چەند جار نووسیتیان ئەمریکیەکان لەسەر ئەو وەزعە ئیش دەکەن، چونکە ئەمریکیەکان تەقەبولی ئەوەی ناکەن وەزع عێراق خۆیان خەلق کرد، چەندین ترلیۆن دۆلاریان سەرف کرد، 5000 کەسیان لێ کوژرا، ئەم وڵاتەی وا بەجێ بێڵن. کەواتە ئیشیان کردە سەر دابەشکردنی هێزی شیعیەکان و ئێستا ناجیح بوونە لەوەی دەڕواتن تا چ ڕادەیەک وازح نییە، بەلام ئیشەکی زۆر یانی بە پلانێکی زۆر توخمە توانیان ئەم حالەتەی خەلق کەن. ئێستا حالەتەکمان هەیە کەوا هێزی شیعەکان دوو پارچە بوونە، ئیحتمالە سێ پارچەشن. یانی پارچەک ئیتاری تەنسیقیە، پارچەک سەدریەکانە، پارچەکیش هەیە لە حالەتی لاموبالات و یان frustration کار دەکەن، هیچ دەکەن. کەواتە چۆن توانیان ئەم حالەتەی خەلق کەن؟ ئەمریکیەکان توانیان، چونکە هێزە شیعیەکان کەوا لە 2003 حوکم دەکەن نەیانتوانی ئیسپات کەن کەوا نیزامی سیاسی عێراقی پاش 2003 ئەو نیزامەیە کە دەتوانی تەعبیر لە ئیرادەی مللەت کاتن و ڕەغەباتی یان تەڵەباتی مللەت جێبەجێ کات. یەک لە زەواهیرەکانی تر کە کاک سەرۆ ئیشارەتی پێدا کۆچکردنی یعنی با بلێن گەنجەکانە لە وڵات. تەبعەن ئەو کۆچکردنە تەنیا لە هەرێم نییە، لە عێراقش هەیە. نسبەتێک زۆرش لە عێراقەوە هیجرەت دەکەن. لە هەرێم ئیحتمالە نسبەتەکە کەم، ڕێژەکە کەم بیت، بەلام هەر هەیە و علاقەی بە هێزی کارکردنی هەیە تەبعەن و ئەو هێزە کارکردنە بە کەفائەتیشن یعنی کولیاتیان تەواو کردیە، مەکتەبیان تەواو کردیە، هەموو کۆچ دەکەن. تەبعەن کۆچکردن دوو نەوعی هەیە، کۆچکردن لە وڵاتی دواکەوتوو، کۆچکردنیش هەیە لە وڵاتی پێشکەوتووش هەیە. ئی پێشکەوتوو زۆر تەبیعیە، یعنی کەفائەتێک لە سویدەوە بچیتە ئەڵمانیا یان لە ئەڵمانیا بچیتە ئەمریکا، لە ئینگلتەرەوە بچیتە ئەمریکا، ئەمانە کۆچکردنی ئیجابیە لە بۆ تەتویری یعنی شەخسەکە خۆی دەیەوێتن باشترن بژیتن و باشترین مەعاش وەرگرت یان باشترین وەزعی هەبیتن. بەلام ئەوی لە وڵاتە دواکەوتووکان کۆچ دەکاتن ئەمە کۆچکردنێکی مەسیریە، عیلاقەی بە حەیات و بە ژیانی ئەو عایلە هەیە یان ئەو شەخسە هەیە، یانی لە حالەتەکی یەئسی گرتووە، بێ ئومێدیە، ئەو موغامەرەی دەکاتن، خۆتان دەزانن دەچیتە چێندەر چ دەکاتن بە قەچاخچیەکان پارەی داتن، ئیحتمالە یە وەک دەرێن 10,000 دۆلارێک 20,000 دۆلارێک سەرف بکاتن کە بگاتە شوێنێک. کۆچکردنی تر کە لە وڵاتی پێشکەوتووەکان بەو مغامەرەی نیە، زۆر بە ئیعتیادی دەڕواتن، لە تەیارەش دێتە خوارێ ئیشی هەیە کاریشی هەیە، ئەوە چ تەیارەی هەیە چ پارەشی هەیە چ وەزیفەشی هەیە، جا بزان دەچیتە مستەقبەلەکی زۆر نادیار و زۆر بەشیان تووشی مەسائیلی سایکۆلۆژی دەبن، ئەوانەی لە وڵاتە دواکەوتووەکان هیجرەت دەکەن تووشی سایکۆلۆژیی باش نابن و لەوێندەرش integration یانی ئیندیماجیان نابێت لەگەر کۆمەڵگە و چەند بەرێز هەیە لێرە لە هەموو هیجرەتیان دیتیە وڵاتی دواکەوتوو یانی وڵاتیان دیتیە. کە لەوێ ئیشیان کردوو یان لەوێ ژیاون وەزعەکی سایکۆلۆجی باش نییە. بەلام ئەوانی کە لە دەولەتەکانی پێشکەوتوو هیجرەت دەکەن ئەوان حەیاتیان مەزموونە، وەزعیشیان مەزموونە، ئیشیشیان مەزموونە و هەر وەختەکیش بێوێتن دەتوانێ بگەڕێتەوە لە وڵاتی خۆی ئیشی هەیە. بەس ئی ئێمە ئەوش مشکلەیتی کە دەگەڕێتەوە وڵاتی خۆی بە کەفائەتێکی موعەیەن، بە شەهادەکی موعەیەن دیسان تووشی غوربەت دەبیتن لە وڵاتی خۆی چونکە مەجالیشی پێ نادرێتن و ئیشی گونجاویشی پێ نادرێتن. کەواتە دەرئەنجامی هەڵبژاردن ی عێراق بەرەو کێمان دەباتن؟ ئیجابیترین یان پۆزەتیفترین ڕوویە ئەوەیە یعنی وەزارەتک تەش حکوومەتک تەشکیل دەکرێتن بە بە تەفاهوم بە تەوافوق و پاش 6 مانگ یان 9 مانگ یاڵە وەزارەتەکە تەشکیل دەکرێت. بەلام تەماشاکردنێکی نێگەتیفانە ئەو مشکلەیە کە دەلێتن ئیحتیمالە ئەگەر ڕەئیەکانی ئەوانی کە میلیشیان هەیە حزبەکان کە میلیشیان ئەگەر جێبەجێ نەکرێتن ئیحتیمالە بەرەو حەربەکی ناوەخۆ و حەربەکی ناوەخۆ سەریع بڕواتن و و هەنگیش نازانن کێ تەدەخول دەکاتن و کام کام وڵات تەدەخول دەکاتن ئایا مەوقفی ئیران چۆن دەبی مەوقفی ئەمریکا چۆن دەبیتن ئەوە نەدیار نادیارە. کەواتە دەرئەنجامی هەڵبژاردنی عێراق ی 2021 چارەسەری مشکلەی کردیە یان خۆی بوویتە مشکلە؟ ئیحتمالە بلێن خۆی بوویتە مشکلە. وە سوپاستان دەکەم. سوپاس بۆ دکتۆر شێرزاد لەو دەربنی ئەو هەموو ئارایانە. یەک هەندێک مەوزوع هەبوو ئایا مەسەلەی موعارەزە بوون لە عیراق ئایا بۆ مەسەلەی موعارەزە من بە ڕەئی من وارد نییە لەبەر ئەوەی ڕاستە هەندێک گروپی بچووک ئەتوانن ببن بە معارەزە ئەویش ئەبنە معارەزە لەبەر ئەوەی کەس قبوڵیان ناکا نەک لەبەر ئەوەی خۆیان دەیانەوێ ئیمانیان بە سیستەمەکە نییە و ببیتە یعنی دەوری معارەزە ببینن. خۆی لەبەر چەند سەبەبێک هەیە کەوا معارەزە بوون بە معارەزە لە عێراقدا لە سیستەمی عێراقدا هیچ نەتیجە یعنی نەتیجەیەکی سلبی گەلەک زۆری ئەبی بۆ ئەو حزبە سیاسیە یاخود بۆ ئەو تەکەتولە سیاسیە. ئێمە هەموو ئەزانین سوڵتە لە عێراق وەکو کێکێکە یەعنی هەموو ئەحزابەکان لەسەری ئەژین ئەوجا یان لە وەکو نیزامەکە وایە مەسەلەی تەعیناتە مەسەلەی ئەحزاب لوجانی ئیقتیسادیان هەیە ئەحزاب یەعنی تەکەتولات و ئەوانە هەروەها ئەم ئەم مەسائلی وەکو بڵێین سوڵتە سوڵتە خەڵک بۆت ڕاکێشی ئەمە هەموو ئەم ئەسبابانە هەیە هەر یەکێک لەم لەو ئەحزابانە ببیتە معارەزە ئەم شتانەی زۆر لە دەستت دەچی بەس وەکو وڵاتێکی ئەوروپی نییە هەبووە لە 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 وڵاتان حزب هەبووە 30 ساڵ 40 ساڵ 50 ساڵ معارەزە بووە هەر ماوەتەوە چونکە ئایدیۆلۆجیای هەیە ئەحزابی ئێمە ئایدیۆلۆجیای نییە ئەحزابی یعنی ئەم بەحسی ئەو تەکەتولاتانەی کە هەیە مەسالحە یەکیان کۆ کردوتەوە کە مەسالحەکە لێدرا تەفەتوت ئەکرێت بۆ نمونە مەسەلەن ناحیەکی ئیجابی تەماشا بکەین بڵێین لە بەریتانیا حزبی ئەحرار کە پاشان گۆڕا 80 ساڵ معارەزە بوو بەڵام هەر مایەوە لەسەر ئایدۆلۆجیەک بوو بەڵام دەوری ئەبینی ڕاستە لە حکوومەت نەبوو بەڵام لە لە مەسەلەن لە مەجالسی مەحەلی لە حکووماتی مەحەلی لە دەوری لە ناو کۆمەڵگا ئەمانە ڕۆلێکی گەورەی هەبوو و مستەمر یەعنی دە 15 سەتی دە 15 دەنگی ئەهێنا. لێرە مەسەلەن ئێمە نموونەی ترمان هەیە ئەیاد عەلاوی. ئەیاد عەلاوی بووە موعارەزە لە حوکم نەبوو لە سالی 2010 انتخابات کە بردیەوە بەڵام بە حیلەیەکی ئەوە مالکی بووە ڕەئیس سەرۆک وەزیران. کوا کوتلەکەی چی لێ هات؟ گەیشتە ئەو حەدەی لە 2021 کچەکەی نەیتوانی دەنگ وەربگرێ یەعنی فەشەلی هینا و یەک وابزانم یەک ئەندامیان نەبووەتە نەبووەتە عضوی پەرلەمان. لەبەر ئەوە ئێمە قەزدم چیە یەعنی بوونی معارەزە شتێکی وارد نیە لەبەر ئەوە من دائما بۆ ئەوە ئەچم کە لە نەتیجە لە عیراقدا هەر دەبێ بگەنە نەوعە تەفاهومێک. لەبەر ئەوە ئەگەر نەبیتە تەفاهوم بۆ تەشکیل کردنی حکوومەی داهاتووت نەوعە تەوافوقێک هەبێ نەتائجی زۆر خراپ ئەبێ. منیش تەسەورەکەم تەوافوقەکەش هەم زغوتاتی ئیقلیمی هەیە کەوا وەزعی عێراق نەگاتە حەدێکی ئەوەی کەوا ببێتە شەڕێکی ئەهلی هەم ئەم یانی مەوقفی دوەلی بە تایبەتی ئەمەریکا لە مەسڵەحەتی نیە و هەروەها مەسەلەن مەرجەعیەش ڕۆلێکی هەیە ئێستا لە ناو یانی ڕۆلێکی هەیە لە ناو مجتەمەعی شیعی کەوا ئەم دوو لایەنە بە جۆرێک لەگەڵ یەکتر تەفاهوم بکرێن چونکە ئەگەر بێت و تەفاهوم نەکرێ یانی بە ڕەئی من کە وەزعەکە زۆر بەرەو شێواویەکی گەلەک زۆر ئەڕوا ئەمەش لە هیچ هەتاکو مەسلەحەتی ئێرانیش تێدا نیە ئێران چاوەڕێ ئەکا کە وەزعەکەی لە عێراق هەندێک مستەقڕتر بی ئەوەی موباحەساتی نەوەوی لەبەر پێشێتی ئەوە بەتەمان کەوا مانگە چیتکە یاخود دابنیشن ئەمانە هەموو تەئسیراتێکی گەلەک زۆری هەیە لەسەر وەزعی عێراق لەبەر ئەوە لە ئەنجام تەسەورەکەم یەعنی هەر دەبی نەوعە تەفاهمێک و بەو ڕەئیە ئەچم کە وڵاتێکی نامستەقڕ ئەمینێتەوە نە مردووە و نە ژیاوە نەوتێکی هەیە ئەفرۆشی تەوزیع ئەکا لەسەر خەڵکەکە لەس بە معاش بی و بە هەندەک مەشاریعی ئەوهانە و ئەوها ئەچێتە پێش چونکە هیچ شتێک نابینرێ کەوا تەحەولەکی نەوعی گەورە ببێ. لە عێراق کە بتوان لە پڕ ئەم ئەحزابانەی کە ئێستا لە ئەوە 18 ساڵە 17 ساڵە لەسەر حوکمن بە شەوەکە بگەنە ئەو قەناعەتەی نا ئەو شتانەمان کردووە غەڵەتە ئێمە ئێستا بینای دەولەت ئەکەین و ئەوها ئەکەین چونکە هەموو سیستەمەکە لەسەر ئەوە وەستاوە کەوا چۆن ئیستیفادە لە سوڵتە بکرێ نەک خدمەتی میللەت. سپاس. ئینستتوت و دکتۆر شێرزاد نەجاڕ بەڕاستی من دوو پرسیارم هەبوو بەڵام بەر لەوە پێم خۆش بوو باس لەوە بکەم یەکەم جارە لە دوای پرۆسەی ئازادی عێراق یان پرۆسەی ڕزگارکردنی عێراق ئەمریکا بەهێزترە لە ساحەی سیاسی عێراق لە ئێران ئەویش لە دوای ئەوەی کە ئێران سێ گورزی گەورەی بەرکەت لە سەرەتای هاتنە سەر حوکمی دۆناڵد ترەمپ بە حوکمی ستراتیژیەتی ئەوپەڕی فشار کە حسارێکی ئیقتسادی زۆر توندی لەسەر ئێران دانایە، ئێران وەکو جاران نەیتوانی لەو مەنتیقەیە حەڕەکە بکا، بزات لە عێراق دەعمی میلیشیاکانی زۆر کەم کردیتەوە و لە خۆپیشاندانەکانی تشرین دەرکەوت کە نفوزی ئێران لە عێراق زۆر کەم بوویتەوە. ئەوە گورزی یەکەم. گورزی دووەم بە کوژرانی قاسم سولەیمانی و ئەبو مەهدی موهەندیس، ئێران بەڕاستی نەیتوانی کارەکتەرێک وەکو ئەلتەرناتیڤ و بەدیلی سولەیمانی دابنێ، هەتا ئیسماعیل قائانیش نەیتوانی وەکو پێویست جێی بگریتەوە. سێیەمیشیان نەتائیجی ئەو ئینتخاباتە بەڕاستی گورزێکی زۆر توند بوو لە ئێران کە وای کرد کە یەکەم جارە لە دوای 18 ساڵ ئێران خۆی بە زەعیف دیت بە حەقیقەت لە ساحەی سیاسی عێراق و وەکو جاران هەژموونی نییە، ناتوانین بڵێین هەژموونی زۆر کەم بوویتەوە، بەڵام ئەو هەژموونەی جارانی نا. و ئەمریکا جەنابی دکتۆریش ئاماژەی بەوە کرد بە بەرنامە ئیش لەسەرەوە دەکات ماڵی شیعە ئەو حاڵەتی کە ئێستا دروست بووە وابی و زیاتر بتوانی عێراق لە ژێر چەپۆکی ئێران دەربێت. دوو پرسیارم هەبوو دکتۆر شێرزاد، یەکەمیان ئەو عێراقەی کە جنابت ناوت نا بڵێی نامستەقڕ و بەردەوام دەبی ئەو نامست ئەو نائیستقراریە بەڕەئی جەنابت یانی دیم بە قسەی جەنابت بێ کە دیموکراتی تەوافقی بەردەوام دەبی و دیموکراتی ئەکسەریە و ئەقەلیە نا لە عێراق لەو لە درێژمەوداشدا نابینی زۆر زەحمەتە. ئەگەر وابی عێراق بەو شێوەیە نەخۆش بیت کەن کەی یاخود کەنجین مجتەمەعی دەولی بە سەرکردایەتی ئەمریکا قەناعەتی دێ کە حەلێک لۆ ئەو عێراقە دابنێ. کە بەڕاستی سەرئێشەیە، سەرئێشە زیاتر بۆ ئەمریکاش و بۆ مجتەمەعی دەولیش چیتر نییە، چونکە ئەوەی سەر هەڵدەدا لە عێراق داعشە و کۆمەڵێک گروپن کە ئینعکاسی لەسەر ئەمریکاش و لەسەر ئەمنی قەومی ئەمریکاش هەیە. یانی ئایا ئەمریکا کەی قەناعەتی دێ کە حەلێک لۆ عێراق بکا بە تەوزیع کردنی ئەو عێراقە لۆ یان گەڕانەوە لۆ پێشنیاری بایدن؟ چونکە بەڕاستی وەکو ئەوەی سێ عائیلە لە ناو یەک خانی بە تۆبزی دابنێی و نێک لەگەر یەکیش نەگونجێ. ئەوجا ئایا مجتەمەعی دەولی کەی قەناعەتی بەوە دێ کە ئەو عێراقە حەلێکی تری لۆ دابنێ غەیری ئەوەی بە تۆبزی بە یەکەوە بن؟ پرسیاری دووەم ئایا کورد چی بکا لۆ هەڵبژا لۆ بڵێین حەسەب ئەو نەتائیجانە لەگەڵ سەدر باشترە بۆ کورد یاخود لەگەڵ بڵێین چوارچێوەی هەماهەنگی ئیتاری تەنسیقی ئیتیفاقە؟ زۆر سوپاس. هەڵبژاردنە ئەیبینم دەنگی شەقامە چونکە هەڵبژاردنەکە خودی خۆی پێشوەختە بوو بە هۆکاری ئەو خۆپیشاندانانە دروست بوو کە دەنگی شەقام بوو جەنابتان وەکو دەنگی شەقام چۆن ئەبینن لەسەر دەرهاوێشتەی ئەنجامەکان ئایا کاریگەری هەبوو؟ لە هەمان حاڵەتدا شتێکی تری جیاوازترە بۆم جارە ژمارێکی زۆر سەربەخۆکان توانیان دەنگێکی زۆر بەدەست بێنن لەو ڕووەوە چ دەرهاوێشتێکمان پێ دەڵێتن ئەوەی کە توانیویانە کاریگەری دروست بکا شەقام لە ڕێگەی سەر بۆچی سەربەخۆکان توانیان ئەو دەنگانە بەدەست بێنن ئایا ئەمەش پلانی لە پشتەوە بوو کە بتوانن چونکە جەنابتان ئاماژەتان پێدا کە چەند قەوارەیەکی سیاسی ژمارەکان زیاد بووە و هەروەها ژمارەی لیستەکانیش زیاد بوو ژمارەی دەنگ پاڵێوراوەکانیش زیاد بوو ئایا ئەمە بە بەرنامە کراوە کاریگەری دروست بووە؟ ئەوەی سێیەمیش بەلامەوە گرنگە بزانم دەرهاوێشتەکان بۆ ئێمە زۆربەی باسەکان ئەخەینە سەر عێراق ئایا بۆ ئێمەی کورد با پرسێکی نەتەوەی سەیری نەکەین وەکو ئەنجامی هەڵبژاردن کاریگەری لەسەر ئێمە دروست نەکرد؟ سوپاست دەکەم. من دوو فاکتەری ئەبینم یانی لە ڕەنگدانەوەی ئەو هەڵبژاردنەی کە ئەکرێ هەم لە بۆ عێراق هەم لە بۆ هەرێمی کوردستان جێگای مەترسی بن و ئەوەی کاک دکتۆریش باسی کرد یەک موشکیلەی سەرەکی چ لە عێراق چ لە هەرێمی کوردستان ئەوەیە هێز لە دەرەوەی دامەزراوە سیاسیەکان یانی ئێستا مەگەر تەماشا کەین ئێستا ئەوەی شیعەکان کو ئەتوانن مەسەلەن کاریگەری هەڵبژاردن هیچ نەبی لەسەر پرۆسەی سیاسی لەبەر ئەوەی کوتلەکی ترت هەیە هێزی لەدەستە بەڕاستی هێز لە دەرەوەی دامەزراوە سیاسیەکان متمانە بە نوخبەی سیاسی بە بەڕاستی هەڵبژاردنەکانی ئەو جارەی پیشانی دا تەبعەن بە پێی ئەوەی گالوپ کردبووی 35% بە نوخبەی سیاسی لە هەرێمی کوردستانیش تەبعەن 35 تا 40 ئەوەی هەڵبژاردنەکانیش دیاری کردن و نسبەی بەشداری کردن. تەبعەن با ئەگەر تەماشای هەرێمی کوردستان بکەین یانی ئەوەی نەفسی ئەو حاڵەتە ئێستا لە بەغدا هەیە ئەمە پێشبینی کراوە لە بۆ هەڵبژاردنەکەی هەرێمی کوردستان کو پێشبینی کراوە تەبعەن لەوێندەری تاری تەنسیقی دەنگیان نەینایە و ئێستا عەمەلی پرۆسەی سیاسیان ڕاگرتیە بینینە پێش چاوی خۆمان لە هەڵبژاردنەکانی کوردستان مەسەلەن یەکێک لە حیزبەکان یەکێتی بە حوکمی ئەو کێشانەی کە ئێستا ڕووبەڕووی بیتەوە پاس دیتمان کورسیەکانی دیسان ئەو کورسیە هینا ئایا یەکێتی ناتوانی هەمان پرۆسەی سیاسی ڕابگری لە هەرێمی کوردستان ئایا پارتی بە بێ یەکێتی توانی حکوومەت تەشکیل کا مەبەستم لە چیە لە فاکتەری هێز بەڕاستی ئێمە کە زۆر جار بیر لە عێراق ئەکەینەوە بەس ئەو موشکیلەی لۆ ئێمە گەورەتریشە. فاکتەرێکی دی هەیە بەڕاستی لەوانەیە زۆر بیریشی لێ نەکرابیتەوە کە پێمانەرێ هەم عێراق و هەم هەرێمی کوردستان لەبەردەم ناسەقامگیریەکی زۆردان. ئەمە ئەمە تیۆرەکمان هەیە لە زانستە سیاسیەکان کاک دکتۆریش لەوانەیە یانی دڵنیام ئاگادارە youth bulge یانی پەیوەندیەکی ڕاستەوخۆ هەیە لە بەینی ڕێژەی هەڵکشانی گەنجان و لە بەینی توندوتیژی سیاسی. بە پێی ئەو ئامارانە بی 700,000 کەس هەموو ساڵێ دێتە ناو بازاڕی کار 700,000 کەس تەبعەن لە دیداری مێری ئەوەی سەدڕیەکان گوتی یەک ملیۆنیشە بەڕاستی لە عێراق یانی ئەتوو بابرێن 700,000 کەس دێتە ناو بازاڕی کار ئەتوو نە کەرتی تایبەت ئەتوانی ئیستغلالیان کە نە education یشیان هەیە یانی ئەوانەی کە دێنە ناو بازاڕی کار ئیلا سەرەگرن لە بۆ توندوتیژی دراسەکانی هندک هندک پەیمانەری لە میسڕ لە تونس لە چەندەها وڵاتی تر یانی ئەوەی تشرینیەکان کە بینیمان بەڕاستی دەرەنجامە بوو ئەوەی لە حەڤدەی شوبات بەڕاستی من نابەمەوە ئەوەندە بەس ئەمن پێشبینیەکەم بەتایبەت نەتیجەکانی ئەو کەمی بەشداری کردنە لە دوای هەڵبژاردنەکانە تەبعەن کۆچیش یەکێکە لەو سەبەبانە ئەو ڕێژە گەنجەی کە ئەمە هەمانە لە ناو بازاڕی کار نە پەروەردە کت هەیە هەموو لە زانکۆکان وەرگرت بەڕاستی هەموویان بێ ئیشەکەی زانکۆ ناتوانی ئیشیان لۆ دابین بکا ئەوانە بێ ئیشە بن دەست و پێ سپیە بن و هەموو ئیشەکیش ناکەن یانی توندوتیژیەکی سیاسی بەڕێوەیە لەبەرئەوەی نە متمانە هەیە و گەنجەکی زۆریش هەیە. لە وەختی خۆم ڕاوەستم سپاس. ئەگەر پرسیارە تەواو بکە. و پێشم خۆش بوو بەڕاستی کاک دکتۆر یانی لێکەوتەکانی ئەو دۆخەی لە لە ڕوانگەی ئەوەی جەنابت باست کرد و تەبعەن ئەوەی میشەر تەکمیلەی ئەوەی جەنابت بوو لەسەر هەرێمی کوردستان چە بی پێشبینی چە کەی بەتایبەت ئەو هەڵبژاردنانەی ئێمە لە پێشمانە لەوانە وەبزانم ساڵ چی دی کاک دکتۆر هەڵبژاردن تەقریبەن ساڵ چی بوو دەستەکانت خۆش بێت سوپاس. لە ڕاستیدا بابەتەکە زۆر گرنگە. مەدخەلی من بۆ بابەتەکە بەم شێوەیە، لە تەسنیفی دیموقراتیات و ئینتیخابات، ئینتیخابات هەیە دیموقراتیە بەس ئەوانە پێ هەڵدەستن دیموکراسی نینە. ئینتیخابات هەیە دیموکراسیە ئەوانە پێ هەڵدەستن دیموکراسینە. ئینتیخابات هەیە نە دیموکراسیە و نە ئەوانە پێ هەڵدەستن دیموکراسینە. ئیشکالیەت لەوەدایە ئێمە ئەم ئینتیخاباتانەی کە لە عێراق ڕوویدا داخلی کام لەو تەسانی من بۆچوونی خۆم هەیە بەس حەز دەکەم بۆچوونی کاک تۆش یعنی زۆر مەبەستمە لەو سێ تەسنیفە. دوو، وەهمی تەشەرذومی شیعە کە شیعە بەیتی شیعی متەشەرذمە حەقیقەتێک هەیە لە کاتی با بلێن بە حەدیەت بەیتەکە یەک دەگرتەوە و مەرجەعیەت حەسمی مەوزوعەکە دەکا مەرجەعیەت. مەرجەعیەت حەسمی مەوزوع دەکا و چ ئیتاری تەنسیقی بی و چ تەیاری سەدری بی و چ نازانم یانی ئەو هەندێک لایەنی تریش بی فە بەیتی شیعی وەهمە با ئێمە خۆمان یانی تەشەرذومی بەیتی شیعی خۆمان نەیخینە ئیتاری ئەم وەهمەی و ئەسیری ئەم وەهمەی بین لە تەحالوفاتی سیاسی خۆمان. بە نسبەت ئێمەی کورد لە معادلەکە ئەبێ زۆر وریا بین. وابێ مفاوەزەکانیشمان لە ئاستی مفاوەزات بی و تا ئێستاش هیچ پرۆژەیەک نییە بۆ مفاوەزات چ لە ئیتاری تەشکیلی حکوومەت چ لە خۆی ئەم ئینتیخاباتە گۆڕانکاری لە دوایە ئینتیخابات یانی ئەم نەتائیجە غێر متەوەقعەوە ئەکید پرۆژەیەک هەیە بۆ گۆڕانکاری یانی عێراقی پاش ئینتیخابات و عێراقی پێش ئینتیخابات ئەم ئینتیخاباتە گۆڕانکاری لە دوایە ئەوجا ئیحتیمالاتی گۆڕانکەی تەنها بەرەو باشی نییە، بەرەو ئەو نەتائیجانەی کە کاک دکتۆر شێرزادیش وای بە کە دەرێ گۆڕانکاری نالێین لایەنە ئیجابیەکە نەخێر لایەنی سلبیشی هەیە. باسی کۆچی گەنجەکان کرد وابزانم من پێش بینێ دەش مناقەشەیەکمان کرد پرۆفیسۆر سادق الاسود کاک دکتۆر شێرزاد باسی کردیە و خوێنەرێکی باش بوو بۆ ئەفکارەکانی. دەلێ کاتێ دوودلی کۆمەڵایەتی، دوودلی سیاسی پەیا دەبی، دوو شت پەیا دەبی، نامۆبوونی سیاسی و نامۆبوونی سیاسیش تۆ بەرەو چ دەبا؟ یان بەرەو توندوتیژی سیاسی دەتبا و بەرەو جەماعاتی جیهادی و سەلەفی و ئەوانە، یا حەتا یەساریەکانیش کاتی خۆی کە فکری یەساری متطرف هەبوو ئەوانەش هەبوو، یان تۆ بەرەو کۆچکردن دەکا دەبا. ئەوەی ڕوودەدا لە کۆچکردنی گەنجەکان وەک کاک تۆرکیش فەرمووی نەک هەر لە هەرێمی کوردستان لا لە عێراقیش یانی نسبەیەکی زۆر ئەمەیە یانی توندوتیژی هەیە توندوتیژێکە وای کردیەکەوە بەرەو کۆچکردن بڕۆن و بەرەو عالمێکی ئەو یۆتۆبیای ئەوان کە دەلێن لە ئەوروپا و ئیدی پێش گەیشتنی ئەوروپاش مەجموعە لوغمێکیان لەسەر ڕێگایانە. زۆر زۆر سوپاس کاک تۆ زۆر سوپاس. لە ڕاستیا قسەکردن لەسەر عێراقێک وەک دەوڵەتێکی فاشل، وەک دەوڵەتێکی زەلیلکراو، وەک دەوڵەتێکی بچووککراوە، وەک دەوڵەتێکی ناسەقامگیر لە ڕووی سیاسی، ڕەنگە باشترین خاڵی تەحلیل بۆ ئەم پرسە هەمەلایەنە لێوە دەست پێ بکەین کە ئایا بۆچی مەرحەلەی ئینتیقالی عێراق بۆ درێژ بوویەوە. یانی مەرحەلەی ئینتیقالی تەبیعیە لە وڵاتانی کە حوکمی دیکتاتۆریان تیا کرابێ، ڕەنگە هەر هەڵوەشابن بە تەواوی و ڕەنگە لە نێوان 5 بۆ 10 ساڵیشی خایاندبێ. نمونەمان ئێرانە، نمونەمان جەزائیرە کە حیزبی تەحریری وەتەنی پاشەوەی کە هاتە لاوە لە 89 60,000 کوشتوی بە دوای خۆیان هێنا تا نیزامەکەی ئیستیقراری کرد و کۆمارەکانی سۆڤیەت هەموومان لە بەرچاومانە کە چ کێشەیەک بوو کە پارچەیەکن لە ئەوروپا، تەبعی سۆمالی دوای سیاد بەڕی. ئەمانە هەموو ئەو نموونانەن ئەوەمان پێ ئەڵێ کە ڕووخانی دەسەڵاتێکی دیکتاتۆری تاک ڕەهەند ئاسان نییە، هاتنەوە سەرخۆ ئاسان نییە، تێپەڕاندنی مەرحەلەی ئینتیقالی، بەڵام هەموو ئاماژەکەمان ئەوەمان پێ ئەڵێ لە نێوان 5 بۆ 8 ساڵ بۆ 10 ساڵ ئەو پەڕەکەی. عێراق ئێستا کێ گەیشتۆتە 18 ساڵ مەسەلەی مەرحەلەی ئینتیقالیەکەی. ئایا یانی 18 ساڵ چیمان پێڵێ؟ ڕەنگە یەکەم قسە لێوە دەست لەوێوە دەست پێ بکەین کە عێراق نوخبەی سیاسی عێراقی یا با بڵێین نوخبەی سیاسی تەبعەن دوو نوخبەی سیاسیمان هەیە مەعلومی جەنابتانە نوخبەی سیاسی هەڵکەوتووی خەباتی سیاسی ئەمە باشترە بڵێین ئەوان شەرەفی گۆڕانی عێراقیان پێ نەبڕا عێراق بە دەستی دەرەکی گۆڕا دەستی دەرەکیش کۆمەڵێک فاکتەری تری خراپی هێنایە ناو عێراق و لەبەرەوە تر باسی یانی درێژەی نەینێ لەبەرەوە شەوی عێراق هەر بەردەوامە لەبەرەوە ئینتیخابات و دیموکراتیەت و بەش بە حاڵی بەندە خۆم یعنی لە دیموکراتیەتا پێم وابێ ئێمە هەر تەنها ئەم ئالیەتەمان وەرگرتووە کە پێی وتێ ئالیەتی هەڵبژاردنەوەیشمان ڕسوا کردووە. ڕەنگە قسەکان زۆر بن بەڵام من پێم وایە کە قسەکردن لەسەرەوەی شەوی عێراق بۆ ئەم درێژە ڕەبتی بە درێژبوونەوەی قۆناخی ڕاگوزەر یا قۆناخی ئینتیقالی و کە ئەویش بۆ خۆی قسەی تری بەدوایە. ئیستیقراری عێراق حەقیقەتە یعنی هەم مەرجەع ڕایەگرێ هەم ئەوەش ڕایەگرێ ئێران ڕایەگرێ بەڵام ئێستا فاکتەرێکی تازە لە کێشەکە هەیە. دروست کردنی ئەم حکومەتە نوێیە بە پێی ئەم نەتایجی ئینتیخاباتانە سەدر کێشەیە بۆ دروست بوونی بۆ دروست نەبوونیشی هەردووکیان. سەدر کێشەیەکی دووسەرەیە ئەگەر بێت و سەدر لە ناو پرۆسەکەیان نەبێ ئەوە معارەزەیەکی زۆر توند و تیژە دووبارە تشرینیەکانی زینوەکاتۆ ئەگەر لەناو ئەگەر لەناو حکوومەتی بیەوێ حکوومەتیش بکا ئەڵێ من تەنها ئەیکەم و ئێوەم ناوێ کەواتە عوقدەکە لێرەیە عوقدەکە ئەساسەن سەدرە یەک کەلیمە ماوە ئەیڵێم ئایا بەڕای جەنابی دکتۆر کاریگەری مەیدانی هەرە گەورەی حەرەکەتی تشرین بەو قەبارە گەورەی کە هەیبوو یەکسانە لەگەڵ کورسیەکانیان؟ سوپاس بۆ هەموو لایەکتان. تەشکیلاتانە تەعامولێکی واقعیمان هەیە وابزانم یانی زۆر گران وەزیر بوونە لە بەغدا و لەگەر ئەو سەرکردە سیاسەکانی و حاکمن ئیستا ئەبێ باکگراوندەکانیان بزانێ ئەمە کامیان باوەڕیان بە دیموکراسیەت هەبوو ئەسڵا لەبەر 2003 کە هاتنە حکوم خۆی باوەڕیان نییە باوەڕیان بە یەک شت هەیە دەسەڵات و پارە و نفوز و ئەوە و سەراعات فلەبەرەوە سەراعاتان ئێستا دەستی پێکە باوەڕ شیعە بە تەنیاش بە هەر دەیکرد سوننەش بە تەنیا بێ هەر دەیکرد چونکە ئێمە تەربیەتی دیموکراسیەمان نییە بەڕاستێکە ئەو مشکلەیەکی زۆر ئەساسیە ئەمێنێ ئەوەی لای من مهمە ئەم پرسیارە یعنی ئایا ئێمە کورد چۆن ئەتوانین تەعامول بکەین لەگەر ئەم دەوڵەتە؟ دوومین ئەو ئیحتیمالاتانە وەرگرین لە حاڵەتێک کە ڕێک ناکەوین ئێمە چی بکەین؟ چونکە دائیمەن ئێمە وەدانێ ڕێک ئەکەوین ئەی ڕێک نەکەوتین چی بکەین؟ یەک. دوومین یا پرسیارەکەم لە مێشک ئەوەیە بەیانی شەڕێکی گەورا لە بەغدا ئیحتیمالە با دەراسەتی بکەین یا چۆن ئەیاوت ئەفغان هین ناکە کردی انسحابی کرد ئەمریکا لە ئەفغانستان بە احتمال لە عێراقش ئایا شەڕێکی گەورا لە بەغدا حربێکی گەورا 5 ملیۆن 6 ملیۆن کەس بەرەو کوردستان هات ئایا ئێمە ئەتوانین تەعامول کەین لەگەر ئەو وەزعە؟ چۆن ئیستیعاب بکەین؟ ئایا بەغدا کە ئەمن و ئاسایەکەی تێک چوو، ئایا کوردستانیش ئەمن و ئاسایەکەی تێک ناچێت؟ چونکە عەینەن نەخۆشی لەوێ هەیە، لە ئێمەش هەیە. زۆر سوپاس. زۆر سوپاس کاک دکتۆر، بەخێر بشە زۆر بەسوود و زۆر بەنرخ بوو. کاک دکتۆر گەر بگەڕێینەوە پێش ئەم هەڵبژاردنانە، ئەم هەڵبژاردنانە خواستی ڕێپێوان و خواستی ئیعترازێکی ناو خەڵک بوو. لە هیچ کامێک لەو حیزبانەی چ ئەوانی بردیانەوە چ ئەوانی دۆڕاندیان هیچ پلانێک بۆ جوابدانەوەی ئەو خواستە نەبوو. بۆیە وەک پۆتەنسیەلێک هەمیشە ئیمکانی هەیە ئەم ئیعترازانە، ئەم پشێونیە دیسان لە ئەوەڵەوە سەر هەڵداتەوە و بێجگە لەوە بەردەوامبوونی ئەو ناسەقامگیریە چۆن دەتوانێت کاریگەری بخاتە سەر کوردستان؟ سەر هەرێمی کوردستان و بێجگە لەوە ئەگەر بەردەوامبوونی ئەم ئیعترازانە وا بکات دیسان هەڵبژاردنێکی دیکە لەسەر ڕاو ڕووبدات ئێمە دەبینین هەموو حکوومەتێک دێت حکوومەتی هەرێمی کوردستان لەگەڵی کۆمەڵێک ڕێکەوتن دەکا بە ڕۆیشتنی ئەو حکوومەتە دەبێت دیسان لە ئەوەڵەوە تاریخ و کاتژمێر بگەڕێنین و ئەوەڵ و دیسان لە ئەوەڵەوە لەگەڵی ئیتفاق بکرێتەوە یان ئەوەی کە ئەگەر بگاتە سەر ئەوەی کە حکوومەتێکی قەوی بەهێزی ناوەندی ساز بکات و دیسان کێشەکانی دیکە بەرامبەر کوردستان بێتەوە. من پێم وایە لێرەوە هەرچی چاو لێ دەکەین هەر ئەگەرێک ڕووبدا دیسان هەڕەشە بۆ هەرێمی کوردستان بە تایبەت دەتوانێت ببێت. جا ئەم هەڕەشانە دەتوانێت لە ڕووی ئابووریەوە بێت، دەتوانێت ئەم هەڕەشانە لە ڕووی سیاسیەوە بێت، توانێت لە ڕووی شتیکەوە بێت. ئێمە چ بکەین کە کەمترین زەرەد لەم ئەگەرانە ببینین لە کوردستان؟ زۆر سپاس. واقعیانەیە بۆ دەرەنجامەکان و بۆ ئەو کێشانەی کەوا لە پێشەوە دێت. وەڵا من حەزەکەم چەند شتێ بڵێم تەوان پرسیاری ئەو برا خوشکانە پێش من زۆر پرسیاری ڕێک و پێکیان وت بەڵام من هەر ئەمە ئیضافەیەک بکەم ئەوەی دکتۆر کامەران وتی ئێمە ئەوانەی هەڵساون بە پرۆسەی هەڵبژاردن ئیمانیان پێی نییە ئێمە کێشەیەکی زۆر گەورەیە ئینجا با بە کورتی بڵێین یەکێک لەوانە تەبعەن ئەو تەڕەفەی کەوا زۆر موئەسرە لە ساحەی عێراقی تەڕەفی ئێرانیە لە ئێران شتێک هەیە وەکو مارکسیەکان ئەیان کرد ئیرادەی یان پێ بڵێن ئیرادەی ثەوری یان شەرعیە ثەوریە هەیە ئەمە هەر لەگەڵ دامەزراندنی جمهوری ئیسلامی بەنی سەدر ئەبولقاسم بەنی سەدر لە 81 سەرۆکێکی هەڵبێژرا بوو بەڵام شەو چوونە سەری لە ترسا بە جلی ئافرەت جێهێشت و ڕایکرد ئیدەن لە ئێرانە شەرعیەتی هەڵبژاردن نییە. ئێران ئەم ئەزموونەی تەسدیر کردووە، ناردوویەتی بۆ عێراق. لەناو عێراقشا ئێمە ئیستا ئەوەی لە عێراقا ڕووەدا، تەبعەن دەرەنجام بە کورتی دەرەنجامی دوو با بڵێم هەڵەیەکی زۆر گەورەی ئێران، ئەمریکایە لە ساحەی عێراقی لە دامەزراندنی دەوڵەتی عێراقی دەوڵەتێکی فاشلیان دروست کرد و میلیشیای شیعەیان کردە ناو سوپا و ئاسایش ی عێراقی کە کە ئیمانیان بۆ نیە بۆ نمونە لە کەرکوک لە دو هەفتە یانی لە دوای هەڵبژاردن مەجموعەیەکی گەنج ویستیان هەڵبژاردن بکەن ئیحتفال بکەن بەو سەرکەوتنە دەبابە چوویان ئیدەن مەعنای ئەمە بەس حەشد شەعبی نیە بەڵکو سوپای عێراقیش ئەمریکیەکان بەو شێوەیە خەڵکان تەجروبەیەکی فاشل بوو ئینجا ئیستا بە کورتی ئەم ئێران چی ئەوێ لە ئەمریکا؟ ئێران ئەمڕۆ باش ئاگادارە بایدن عێراق وەکو لێی وەکو ترامپ سێری ناکا ئەولەویاتی نییە ناڵێم جێی دێڵێ بەڵام وەکو جاران سێری ناکا لەبەرئەوە چیەکە ئێران ئیستا لە مەوقعی هجومە ئەوێ تێست بکا ئێران دوو ئەزموون هەیە دایناوە بۆ عێراق ئێمە ئەبێ لەمە باش ئاگادار بین یان ئەزموونی لوبنانە ئەوە قەبوڵەکەین حزبوڵا لە پشت ستارەوە حوکمی ئێران ئەکات، بەڵام با سەرۆک وەزیرێکە بێت، ئەو سەرۆک وەزیرەش ئەگەر بێت وەکو سەعد حەریری بکات کە لە 2005 این کرا ئیغتیالەکەی، ئەم ئیغتیالی محاولەی ئیغتیال تێرۆرکردنی کازمی ئەوەمان پێڵێ، یانیش تەجروبەی یەمەنە. مادام ئەتوانین هەر خۆمان حوکم بکەین عەلی ساڵح تێرۆر دەکەین و خۆمان حوکم بکەین. من هیچ پرسیارێکی ترم نیە و سپاس بەس ویستم ئەو. زۆر سپاس. ئیرادەی ناخب و عێراق و ئەمانە بەدەر لە فاکتەری دەرەکی پرسیارێک لە خزمەت جەنابتان ئەگەر بەهای کورسی وەربگرین سەدڕ بە 23 هەزار دەنگێک کورسی دێنێ ئەوانی تر تا 95 هەزار دەڕۆن. جیاوازەکە یەکجار یەکجار زۆر بووە وەکو جەنابت ئاماژەت پێدا بەوەی ئەو سیستەمە ئینتخاباتەی کە هەیە ئایا ئەگەر پرۆسەکە لەسەر بنەمای زۆرینە بەڕێوە بڕوا گریمان یانی لایەنە شیعەکان و بە ئیتفاقێکی جەنتڵمانی خۆیان ماڵی سەدری و بەیتی شیعی و ئێران و هەموویان بۆ دوو ساڵی تر چۆن این ئینتخاباتە پێشوەختە ئینتخاباتێکی پێشوەختی تر کرایەوە تەسەور دەکەم پرۆسەکە بە ئاسایی بڕوا. ئایا ئاسۆی کاری سیاسی لە عێراقدا کە هیچ بنەمایەکی تەوافوقی نییە، نە دەستوور پنتەکانی تەوافوقی وا تەحدید و مونەزەمە وەکو ئەو دەوڵەتانەی کە خاوەن سیستەمی تەوافوقی دیموکراتی تەوافوقی، نە قانونێکیش هەیە بۆ تەشکیلی حکومەت بۆ حکومەتێکی تەوافوقی هەیە، نە مەزنەوی هۆڵەندات هەیە، نە ئی سویسرات هەیە و نە ئی شوێنەکانی تری موتەعەدیدی ئیقلیمیاتت هەیە کە بە شێوەیەک لە شێوەکان موشارەک بن لە سوڵتە. پرسیارە جەوهەریەکەی لای من ئەوەیە ئایا کورد لەسەر بنەمای زۆرینە گریمان تەڕیز بکا و پرۆسە بکا و کاری دیبلۆماسی بکا لە ناوخۆ و لە دەرەوە کە زۆرینەی ئیرادەی ناخیب و ئینتخابی کار بکات یان پێداگیری لەسەر پرۆسەی تەوافقی بە هەموو نەواقسەکانی لە بەرامبەردا پرۆژەی بەدیل بۆ بینای دەوڵەت و بنای موئەسسات پێشکەش بکا بەتایبەت کە ئێستا بایدن حاکمە بە شێوە بە شێوەکان و کاتی خۆشی قسەی هەبوو و لەوانەیە ئێستاش ئیمکان هەبێت پرۆسەی ئیعادە بینای عێراق و موئەسساتەکانی بە شێوەیەکی تر بینا بکاتەوە. سپاس. وەڵا ئەمن قەتعییەن دەگەڵ ئەو ڕای کاک دوکتور شێرزادم کە پێناسەی نۆرماتیڤ دێمۆکڕاسی و چۆن کار دەکا و چۆن کار ناکا دەگەڵ واقع زۆر جیاوازن. ئانالیزی عێراق دەبێ لەسەر ئەساسی ئەو واقعە ئەو دیفاکتۆیە بێ کە هەیە نە لەسەر باسی نۆرماتیڤەکە لەبەر کە هیچ پەیوەندیەکی بە بەسەکەوە نیە لەوێدا. ئەمە چاو لە پرۆسەکان دەکەین، چاو لەو structure انە دەکەین کە لە کۆمەڵگادا هەن، چاو لە رەفتار و هەڵسوکەوتی actor ەکان دەکەین کە لە موناقشەکاندا هەن، چاو لە باری institutional دەکەین، ئەوەی یاسایی ئەوانە کە ئەوەی کە فەرمووت مشکلەی مەسەلەن کوتلەی سیاسی ئەو مشکلێکی یاساییە. لە پرۆسەکاندا پرۆسی هەرە گرنگ کە بریاردەرە پرۆسەی کۆکردنەوە و کۆکردنەوەی سەروەت و سامان و دەستەلات لەلایەن actor ەکانەوە ئەوە هەمووی یانی پێناسە دەکا هەڵسوکەوت و ئەو شتانە کە روو دەدە لە سیاسەتی ئێراقدا هەتا گەیشتووتە ئەو حاڵەتە کە ئەوەی کە فەرمووت حەشدی شەعبی لە ناو بودجەی دەوڵەتدا بەشی خۆی دەبێت یەنی ئەو پرۆسەی 2.3 ملیار. ئا پرۆسەی کۆکردنەوەی دەستەلات لەلایەن ئەحزابەوە گەیشتوتە ئەو حاڵەتە کە هەتا شکلی رەسمیشی پێ دەدەن. پرۆسەیەکی ئاوا لێکەوتەی گەورەی ئەوەیە کە کۆکردنەوەی دەستەلات و سەروەت و سامان و دەستڕۆیشتوویی بۆ حکوومەت نییە، بۆ دەزگاکانی حکوومەت نییە، بەلکو لەسەر حەسابی حکوومەتە بۆ ئەحزاب، یانی لاوازبوونی حکوومەت بۆ بە قازانجی ئەحزاب. کە باسی هەلبژاردن دەکەین لایەکی هاوکێشەکە ئەحزابن، سیاسیەکانن، سەرکردەکانن. لای هەرە گەورە و موهیمەکەی لە ئانالیزدا غایبە هاووڵاتیە. لە ئورووپا کە دەڵێن هەڵبژاردن دەکرێ و هەڵبژاردن وا دەکرێ لەبەرئەوە کە لەوێ شتێک هەیە بە ناوی citizen. لە ئێراقدا دانیشتوانی ئێراق ئێستا خەریکن زۆر دەبن لە citizen ەکانی ئێراق. citizen بەرەو خوارێ دەڕۆن. ئەوە نوقتەیەکی یەکجار زۆر کلیلیە، من ئیسرارم لەسەر ئەو خاڵەیە، هەرچەندە خەڵکی دانیشتوانی ئێراق ببنە رەش و رووت و لە citizenship بکەون و سەرمایە و سامان و ئەوە نیە دەستڕۆشتوویی بکەوێتە دەستی ئەحزاب، بەشداری لە هەڵبژاردنەکان کەمتر دەبێ، مەسەلەی کۆچ و مەسەلەی گەنجەکان و مەسەلەی بازاڕی کار و ئەوانە زیاتر دەبێ. یانی گەڕانەوە بەسەر ئەوە کە چۆن بە چ مکانیزمێک دەتوانی هاووڵاتی بەهێزتر بکەی. ئەوە دەتوانێ شکل بداتە هەڵسوکەوتی ئەحزاب، شکل بداتە سیستمی هەڵبژاردن، شکل بداتە ئەوەنەی ئاسۆیەکمان بۆ پاشان ببتە بناغەیەکیش بۆ سیاسەت دارشتن. ئەو مشکلەی citizen ە چۆن لەوێ هەیە، لە ئێراق هەیە، لە کوردستانیشدا هەیە. یانی ئەوانەی یانی بە تایبەتی لە 4-5 ساڵی رابردوو ئەوەی ئەمن چاوم لێ کردووە پرۆسەی کەوتن لە citizenship بوونرا خەریکە بەهێز دەبێت و دەبێت پێشی ئەو پرۆسەیە بگیردرێت. زۆر سپاس کاک حسێن. جنابی دکتۆر. سپاس لە بۆ comment و پرسیارەکان و دەتوانم وا پرسیار یعنی وڵامەکان بە سەرێعی بە بێ ناوش حقیقەتەن لە سیستەمی سیاسی عێراقی ئێستا لە 2003 معارزە نییە. چونکە لەسەر تەوافوق دەڕۆن و تەوافوقش عیلاقە بە دیموقراتیەت نییە. کەواتە لازمە لەبیر کەین کە گۆتمان حکوومەت تەوافوقی و ئینتخابات کە لەسەر ئەساسێکی دیموقراتیە. تەوافوق کە لیبهارت کەشفی کرد و لەسەری نووسی و کە لە بەلچیکا و لە نەمسا لە لبنان تەتبیق بکرێتن و یان تەحلیلی نزامی سیاسی لە لوبنان و بەلجیکا و نەمسا کردی کە علی اساس دیموقراتی تەوافقی خۆی نەیوتوە دیمو حتی تەرجمەکەیش غەڵەتە دیموقرات تەوافقی نیە پلورالیزمە و ئەو لە تەعەدودیە دەبێتن تەوافقی بکرێت یعنی لە ضمنی ئیتارەکی دیموقراتی لای ئێمە زۆر بە غەلەت تەفسیر کراوە کە تەوافقی ئەوەیە عیلاقە بە دیموقراتیەت هەیە. عیلاقەی بە دیموقراتیەت نیە تەوافوق عیلاقەی بە مفاوەزات هەیە. بەهێز هەیە چەند بە قوەتی لە مفاوەزات. ئەمە چونکە دیموکراتیەت خۆی لە ئەساس لە کلاسیکیەکەوە عیلاقەی بە majority و minority هەیە، ئەغلەبیە هەیە، هیچ عیلاقە کەواتە بەو شکلێک کە لەسەر معارزە قسە دەکرێتن لە عێراق معارزە نییە، لە عێراق هێز هەیە، میلیشیات هەیە، تەئسیری هەرێماتی هەیە، تەئسیری نێودەولەتی هەیە، ئەمانە دەتوانین بلێن لە مەعمەعەی عەمەلیە سیاسی کار دەکەن. ئەزا ڕۆژێک ئەلف بەسەر دەکەوێ، ڕۆژێک با بەسەر دەکەوێ، ئەو مەوزوعێکی ترە. بەلام بە معارەزەی بەو فکرەیە کە لە فکری سیاسی هەیە، لە نیزامی سیاسی هەیە، معارەزە لە پەڕلەمان هەیە، لە زدی حکوومەت هەیە و ئەوانە لە عێراق نییە. حەرەکەی تشرین ڕاستە دەوری هەبووە لە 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 با بلێن لە حەرەکەی سیاسی لە عەمەلیەی سیاسی و لەوەی کە ئینتخابات پێش وەختی بێت کە کازمی ئیعلانی کرد بەلام عێراق لەو عەمەلیە سیاسی هەر مستەقڕە یانی نەیتوانێ ئینتخاباتی پێشوەخت بکات توانی ئینتخابات پێشوەخت بکا بەلام نەیتوانی ئیستقرار بینیت بالعکس ئیحتمالە قەزیەک عەمەلیە سیاسی معقدتر بووە ئێستا بەو عەمەلیە کە دژی مال دژی کازمی کرا معقدتر بوو تەبعەن بەعزە خەیالاتی موحەلیلەکان دەلێن ئەوە ئەم عەمەلیە ئی خۆیتی خۆی کردیەتی سیناریۆیە یانی تەحشیش لە عێراق گەیشتە ئەو دەرەجە لای موعەلیقەکانی سیاسی کە تەفکیر وا بکەن ئەو قسانە کە لا مەعقول هەیە دەیکەنە مەعقول بەلام با بلێن دەرئەنجامی ئینتخاباتی ئۆکتۆبەر وەزعێکی موعەقەدی خەلق کرد لە عێراق و ئێستا ململانەکە لە پێش چاومانە و نەک بەس ململانێ ناوخۆ نێودەولەتیش لە ناو مەوزوعن خۆتان دەزانە ئاقانیە و مەکۆرک ئەوان هەموو ئێستا لە ساحەنە و ئیشیش دەکەن. ئەمریکیەکان حەقەتەن لە ئەمریکیەکان ئەگەر تەماشای کرد لە فیکری ئەمریکی مەنتقە بە گشتی لازمە دابەش بکرێت یعنی مەنتقەی شەرق ئەوسەت تا دەگاتە محیطی ئەتڵەسی لازمە دابەش بکرێت و لویس بەرنارد لویس ئیشارەتی دا لۆ 41 دەولەت لازمە دابەش بکرێت لەوانە عێراقە، سعودیەیە، ئەردونە، سوریە، ئەوانە هەموو لازمە دابەش بکرێت بۆ 41 دەولەت یان زیاتر. پێتەر ڕاڵف تەحدیدی 32 دەولەت دەکات لازمە تەقسیم بکرێت و خەریتەکەشی خەریتەکی خوێناوی دەبێت خەرائط الدم قسەی لەسەر دەکات. ئەمە فکری ئەمریکەکان فکری غەربیەکان ئەوەیە بەلام تا چەند دەتوانن ئەو فکرەی جێبەجێ کەن لە واقعی سیاسی ئەمە مشکلەی ئەمریکیەکانە یعنی بە ئاساندی ناتوانن تەطبیقی کەن و ناشتوانن بە سەتا سەتیش تەطبیق کەن بە لەبری ئەفکاری نوێ دەرەچیتن مەسەلەن شەرق ئەوسەتی نوێ شەرق ئەوسەتی گەورە و مەشروعی بایدن ئەوان هەموو لە ئیتاری ئەو فکرەی دەڕواتی کە بەرنارد لویس و ڕالف پێتەر ئەوانە دەربارە قسەیان دەکرد. باشە لەو وەزعەی کورد چ دەتوانی بکات؟ سوالەوەی کورد وەرەقەکی بە قووەتە لەو وەزعە لەو زەختە لەو فشارانە دەتوانێت وەرەقەی خۆی بینتە سەر مێز و بلێ من بە قووەتم دەتوانم ئەو ئیشانە بکەم. خۆتان جواب دانێ بە قووەتی نەمە یان نا؟ ئەم دەتوانن مەجرای عەمەلەی سیاسی لە شەرق الاوسط یان لەگەر ئەو هێزە زلهێزانە ئەمە ئەو مەجرایە بگۆرین ئاراستەکەی بگۆرین؟ نازانم دەتوانین یان نا؟ من دەلێم ناتوانین شخصیان دەلێم ناتوانین بەس ئینتظار دەکەن یانی تۆزەک لە ناو کورد حوکەما عاقلەکان هەبن بتوانن ئاراست لەو ئاراستەی ئیستفادەی بکەن بتوانن لەو ئاراستە یانی تەحلیلەکی. هەکەزایی نەکرێتن ئەوانەی کە لە جەریدە و تەلەفزیۆن دەرەچن، بە تەحلیلێکی جوان بکرێتن کە چۆن دەتوانین ئەمە ئیستفادەی بکەین. ئیستفادەیەکی سەتا سەتش ناتوانی بکەی. ئەگەر 10% بی 20% بتوانی ئیستفادەی بکەی. ئیستفادەشی بەرامبەری هەیە. ئەتو ئیستفادەی دەکەی چ دەدەی ئەوان؟ ئەمەش مشکلێکمانە. کەواتە ئەو وەزعە ڕەنگدانەوەی هەیە لەسەر وەزعی کوردی بەلێ ڕەنگدانەوەی هەیە لۆ نییە چونکە وەزعی کوردی هەر بەو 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 عەمەلیەی سیاسیە پەیدا بووە لە 91ەوە یعنی لە خۆیەوە نەهاتووە ئەو نەتائیجی دەرئەنجامی political operation ی دەولەتەکانی گەورە زدی عێراق کورد ئەو وەزعەی لۆ پەیدا بوو. ئەوجا ئەوجا هەر گۆرانکاریەک لە سیاسەتی دەولەتەکانی گەورە بە تایبەتی ئەمریکا هەر گۆرانکاریەک بکرێتن تەئسیری لەسەر کورد هەیە. یەعنی خۆتان دیتتان لە ئوکتۆبەری 2017 چی کرد ئەمریکیەکان. کەواتە هەر حەرەکەیەک کورد بیکاتن دەبی حیسابی ئەوەش بکاتن چەند ڕەدی فعلی دەولەتەکانی گەورە بە تایبەتی ئەمریکا دەکرێت یانی ئایا دەکرێتن کورد هەنگاوی باوێتی دژی مەسالحی ئەمریکی سوال هێزی هەیە دەتوانێتن ئەو شێش بکات باوەڕ ناکەم بتوانێتن و پێویستیشی نییە. لۆ دژی کوشتان کەواتە چۆن دەتوانێت ئیستفادە بکاتن؟ دەتوانێت ئیستفادە بکات وتم بە شێوەیەکی عەقلانی بە شێوەیەکی دیراسەتیش یانی بەڕاستی ئەوە ئیشی سیاسیەکان نییە تەنیا ئیشی مەراکزی فکرە بتوانێتن ئاراء بدات. مەراکز فکر دەتوانن تەئسیر لەسەر فکری قائیدی سیاسی و قیادەی سیاسی بکاتن. کە چ سیاسەتێک وەربگرین، چ ئاراستەیەک لە سیاسەت وەربگریت. دەگەرێنە عێراق و عێراق مشکلەی گۆتمە میلیشیات هەیە، ئەحزابەکان ئەوانە وەرەقەکی موئسرن سەر عەمەلیەی سیاسی لە عێراق. کەواتە دەولەت کەنجین دەبیتە دەولەتی ڕاستەقینە؟ کەنجین تەنیا دەولەت ئیحتیکاری مۆنۆپۆلی هێز بکات وەک تەعریفی ماکس ڤێبەر یانی تەنیا هێزی شەرعی قورخ دەکرێتن لای دەولەت، دەولەت تەنیا مالیکی یان ساحیبی ئەو هێزە دەبیت نابێ هێزەکی تر هەبیتن هێزەکی تر پەیدا بیتن لە ناو دەولەت کەواتە دوو هێزمان دەبیتن دوو لایەن دەبیتن سراعیان دەبیتن لە بەین یەکتری. ئەوجا ئەو سراعە لۆ کام لای دەچیتن دەبینە سەر هێزەکان. لە عێراق دکتۆر نەژە تەسنیف سێ تەسنیفمان هەیە من تەسنیفی سێیەم بردم لە چ دیموکراتیە چ دیموکراتیش لە عێراق دیموکراتیە نییە لە عێراق دیموکراتیش یان دیموکراتیەتەکانیش نییە. نا بەڕاستی و ئەمەش تەئسیر ئەوەیە یانی تەنویریەکانی عێراقی نەمان منەورەکان مسەقەفەکانی عێراق تەئسیریان نەما لە پەنجایەکان شێستەکان تەنویریەکان لە عێراق intelligent movement یانی حەرەکەتی سەقافی فکری بەهێزمان هەبوو لە عێراق چ لە ناو کورد چ ناو عەرەبیش لە پەنجایەکان و شێستەکانیش ئێستا ئەوە نەما یانی دەست پێ بکە لە کامل جادرچی فەهد دەست بڕۆ لای حوسێن جەمیلی بڕۆ لای عەبدولفەتاح ئیبراهیم بڕۆ لازم محەمەد سەلمان حەسەن لای کوردەکان چەند ناو هەیە ئەوانە حسێب بکەن ئەوانە هەموو لە فیئەی موسەقەفەکان لە حەرەکەیان بە سەقافەی عێراقی دەکرد ئەوستا نەمان ئەوانە. بەداخەوە کەس جێگای وانیان نەکرد و ئینتکاسەیان کرد. سیاسیەکان ئەو هێزە نەبوون کە بتوانن سیستەمی سیاسی عێراقی بگۆڕێن. USA بوو، ئەمریکا بوو سیستەمی عێراقی گۆری بە هێز و ئەگەر تاریخ بخینێ هەر حەرەکەیەک. بەهێز هەر حەرکەیەک بەهێز بتوانێت سیستەمەکی سیاسی هەر حەرەکەی بەهێز یان هێزی دەرەکی سیستەمی سیاسی بگۆریتن ئەمە دەرئەنجامی یانی نۆرمال نابێتن تەبیعی نابێتن تۆ دەتوانی بە ئینقلابەک سیستەمەکی سیاسی بگۆری هاوڵاتی خۆت دێتە حوکم نوخبەک دەچی نوخبەک بەلام بە هێزەکی دەرەکی و وەزعەکی سیاسی بگۆری ئەمە مەسەلەکی ئیحتلال دەبیتن و مەجلس ئەمن occupation یانی ئیعترافی کرد کە وەزعی عێراق وەزعەکی ئیحتلالیە و وەزعی ئیحتلالیش عیلاقەی بە قانون دەولی هەیە بە تەنزیمی قانون دەولی هەیە لە بۆ ئەو مەوزوعە کەواتە دەرئەنجامی گۆرینی 2003 دیموقراتیەتی بۆ عێراق نەهینا و ئەوانەی کە لە معارزە ئیشیان دەکرد زۆربەیان 495 یان ئیمانیان بە دیموقراتیەت نەبوو هەموویان فکری شمولیان هەیە بە نەوعەک بیتن چ عەلمانی بیتن چ دینیش بیتن هەموویان شمولینە هەر کەس دەیەوێ خۆی حوکم کاتن بە تەنیا. کەواتە لەگەڵ وەزعی چۆن تەعامول بکرێتن ئەگەر هاتوو یەک لە تەنەبوئەکان وایە عێراق تووشی حەربی ئەهلی دەبیت چۆن دەتوانێت کورد تەعامولی لەگەڵ بکە وەزعەکی موحرج دەبیت چۆن لاجئەکانی قبول کرد بە زەختی دەولی احتمال 5 ملیۆنش قبول کات بە زەختی دەولی. ئیمکانیەت هەیە؟ نیتی. شوقەکانیش نامینن هەموو حزب یعنی چونکە وەزعی کورد یعنی ئیستقلالیەتت نییە تۆ لە قەرار وەزعی کورد متعلقە بە هێزی دەرەکیش تۆ ئیستقلالەت چ معینت هەیە لە قەرار بەڵام ئەگەر ئیشەکە گەورە بوو علاقەی بە وەزعی هەرێمی و دەولی هەبوو ئەو کاتە فشار لەسەرتە کە زۆر حلول قبول کەی زۆر ئەشیا قبول کەی. کەواتە هەرەشە دەکرێتە لەسەر هەرێمی کوردستان مەسەی ئەو حربی ئەهلی بکرێتە لە عێراق طبعا هەرەشەیە لەسەر هەرێمی کوردستان وەزعی هەرێمیش خراپ دەبیت هەر لەقەل میزانیەکەت نەبوو نایەت کەواتە کە میزانیە پارەت لۆ نەهات ناتوانێ سیستەمی سیاسی ناتوانێ واجباتی خۆی جێبەجێ کاتن یان لە جیاتی 100% واجباتی خۆی جێبەجێ 30% دەتوانێت ئەمەش نەتایجی خۆی هەیە اعتراضات هەیە و ملت تحمل ناکات و تا دوایی کەواتە دەتوانێت لە وەزع بە کەمترین زەرەر دەربچی ئەوەش ناتوانانی تحدید کەم احتمالە فشارەکە نەتایجەکان بە قوتتر بن لە تو ممکنە تو کاملا زەرەر بکەی. کەواتە ئەمە وەزعکی یعنی وەزعەکە نوخبەی سیاسی لە عێراق نوخبەکە تەنیا لۆ مەسلحەتی خۆیان ئیش دەکەن تەقریبەن دەتوانین نێزیکی حکومەک پەیدەنە بلۆ تۆقراتی یانی حوکمی زەنگینەکانە حوکمی ئەوانە کە پارەیان هەیە یان نفوزیان هەیە و تەواو عیلاقەیان بە هاوڵاتی نامینێت هاوڵاتی هامشی دەبیتن و هاوڵاتی دەوری نابیتن لە لە ناو عەمەلیەی سیاسی یانی ئینتخابات هەڵبژاردن دەبیتە تەنیا ئالەتەکی شەکلی مکیاج بەلام واقع الحال عێراق بەرەو کێ دەڕواتن؟ یان بەرەو سەومەڵە دەڕواتن یان بەرەو حەربی ئەهلی دەڕواتن زۆریش کەم بەرەو دەولەتێکی ئیستقرار بە مەنزوری یعنی نەک دوور بە مەنزورێکی نێزیک متوسط لەناو مەعمەعەی unbalance دەڕواتن و ناشزانی بەرەو چی دەڕواتن یانی حالەتێک پێی دەلێن uncertainty حالەتی لایەقین عێراق لە وەزعی حالەتی شەک زۆر سوپاستان. سوپاس.